باس لە نەخۆشیە دەروونیەکان و خەمۆکی ئەکەین. وەک ئەزانین کە خەمۆکی یەکێکە لە نەخۆشیە دەروونیەکان، بەڵام زۆربەی کاتیش نەخۆشیە دەروونیەکان توندوتیژی لێ ئەکەوێتەوە. لەوانەیە ڕۆن ئێمە زۆربەمان هەر لە social media بێ یاخود لە ڕێگەی میدیاکانەوە بێت، کاتێک کە کارەساتێکی تاوان ئەبیستین، لە دواییشدا ئەوە ئەبیستین لەلایەن بنەماڵەی هەرچ کەسێکیانەوە بێت و یاخود لە هەر چۆنێ ئەڵێن کە ئەمە نەخۆشی دەروونی هەیە. ئایا بزانین لە ڕووی یاساوە چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسانە ئەکرێت کە نەخۆشی دەروونیان هەیە و توندوتیژیەک ئەنجام ئەدەن؟ هەر بۆیە ئێمە ئەمانەوێت ئەمڕۆ زانیاری زیاتر وەربگرین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ماکوان محەمەد، پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان. دکتۆر ماکوان بەخێر بێیت، سڵاوت لێ بێت. زۆر سپاسیان، زۆر سپاس بۆ میوانداریتان. زۆر سپاس بۆ ئامادەبوونت. لە سەرەتا پێمان بڵێ نەخۆشیە دەروونیەکان بە گشتی چین؟ نەخۆشیە دەروونیەکان بە گشتی ژمارەیەکی زۆر زۆری هەیە، هەمانە خەمۆکێ هەیە، دڵەڕاوکێ، چەندین نەخۆشی زۆرمان هەیە، ڕەنگە 300 350 نەخۆشیە هەبێ، ئەوی کە بەلامەوە گرنگ بێ کاردانەوەی خراپێ بێ لەسەر ژیانی ئەو کەسەیە هەبێ. باشە پەیوەندی نەخۆشیە دەروونیەکان بە توندوتیژیەوە چییە؟ بە گشتی ئێمە کاتێک کە ئەلین توندوتیژی پێویستە بزانین مەعنای چییە توندوتیژی. کەوتمان خۆی توندوتیژی واتە ئەوەیە کە زیانێک بە بەرامبەر بگەن یاخود بۆ خودی خۆت. واتە کەسێک کە توندوتیژی بەرامبەر خۆیان ئەنجام دەیا، واتە هەوڵەکانی خۆکوژەر جۆرێکە لە توندوتیژی. ئەوەی بەلامانەوە گرنگ بە لە توندوتیژی، ئایا ئەو کەسە وەک پسپۆرێکی نەخۆشە دەروونەکان ئایا پێش توندوتیژە ئەو کەسە پلانی بۆ دانابوو یان نا؟ ئەوەم بەلامەوە گرنگە، چونکە ئەگەر ئەو کەسەی پلانی دانابێ پێش توندوتیژەکە، ئەوە بە هیچ شێوەیەک پەیوەندی نییە بە نەخۆشە دەروونیەکان. بەڵام ئەوانەی کە توندوتیژەکەی ئەوە بوو کاردانەوە بوو، ئەوەیان توانیم بلێم تا ڕادەیەک پەیوەندی بە نەخۆشیە دەروونیەکان هەیە. پێویستەش باسی کەم بۆتان، حەزەکەم بە ڕوونی باس کەمەوە، زۆربەی ئەو کەسانی کە نەخۆشی دەروونیان هەیە ئەبنە قوربانی توندوتیژی، نەک خۆیان توندوتیژی، واتە توندوتیژی بەرامبەریان ئەنجام ئەدرێت زۆربەیان. لە حاڵتێکی زۆر کەمە نەخۆشی دەروون ئەبێتە هۆکارێک بۆ توندوتیژی. زۆر باشە. لەوانەیە ئێمە زۆربەمان ڕۆژانە وەکو سەرتاشا ئاماژەم پێکرد ئەوەمان بیستبێ کاتێک کە کەسێک تاوانێک ئەنجام ئەدا بۆ پەردەپۆشکردنی ئەو تاوانە هەنێک کات ئەڵێن نەخۆشی دەروونی هەیە. ئایا ئەو کەسانە بێ ئاگان لەوەی کە کەسێک نەخۆشی دەروونیشی هەبێت هەر ڕووبەڕووی یاسا ئەکرێتەوە یاخود لەگەڵ لە یاسادا چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسانەیا ئەکرێت؟ زۆر سپاست دەکەم. بە گشتی ئەو کەسانی کە توندوتیژی ئەنجام ئەدەن ئەگەر بە بێ پلان بوو، مەسەن بۆ نموونە کەسێک چۆ بۆ سەفرە وایە بۆ سەفەرێ لەگە برادەرەکانی ئەدینی توندوتیژی ڕوودا یەکتریان کوشتووە. بە گشتی مەسەن ئەم حاڵتانی کە بە بێ پلان تا ڕادەیەک پەیوەندی هەیە بە نەخۆشیە دەروونەکان. چۆن؟ مەسەن ئەو کەسانی کە مەسەن نەخۆشی خەمۆکیان یان دڵەڕاوکێ هەیە ڕەنگە کاردانەوە یاخود ڕەد فعلەکەی زۆر یعنی زۆر زیاد لە تەبیعی بێ. مەسەن بۆ نمونە بۆ کێشەیەکی بچووک دەمەقاڵێکی بچووک ڕەنگە توندوتیژ احتمالە بەرامبەر ئەزیەت بە بەرامبەرە بگەێنێ. ئەمەیان لە خەمۆکیە لە دڵەڕاوکەیە زۆرە. ئەم کەسەیان پێویستە چارەسەر وەرگێ، بەڵام لەلایەن یاسایی بە تەواوی بەرپرسە لە ڕەفتارەکەیە. وەک ئەوەی کە وتم زۆربەی ئەمانی کە خەمۆکی دڵەڕاوکە ئەبنە قوربانی توندوتیژی. حاڵەتی دەگمەنمان هەیە، چەند نەخۆشیێکی دەرونیمان هەیە کە ئەبنە ئەنجامی توندوتیژی، بەرپرس نین، بەڵام ژمارەیەکی زۆر زۆر کەمە. بۆ ئەم حاڵەتانەش ئەبێ پێویستە داخل بکرێن بۆ نەخۆشخانەی دەروونی دادوەری کە پێوترێ بە عەرەبی مستشفى الامراض النفسیە العدلیە، کە تا ئێستە بوونی نییە لە کوردستانا، تەنها لە بەغایا بوونی هەیە. ئەوش حاڵەتێکی زۆر زۆر کەم هەیە و زۆر زۆر پێویستە ئەها یعنی هەڵسەنگانێکی زۆر زۆر وردی بۆ بکرێت تەنها بۆ ئەو حاڵەتانە. لەو حاڵەتەیە سزا ئەدرێ لە نەخۆشخانەی دەروونی، بەڵام چارەسەر وەرەگرێ بە ناچاریە. باشە دکتۆر، کەسێک زیاد لە پێویست توندوتیژە، زیاد لە پێویست بەرامبەر کەسانی دەوروبەری توندوتیژی بەکارئەهێنێ، ئەمە ئەکرێت بڵێین بە جۆرێک لە جۆرەکان حاڵەتێکی دەروونی هەیە؟ پێوستە بۆ هەر حاڵەتێک هەڵسەنگاندنێکی ورد بکرین، بەڵام بە گشتی ئەوەی کە پلانی دانابێ بە هیچ شێوەیەک پەیوەندی بە نەخۆشە دەروونیەکان نیە. بەڵام ئەوانەی کە ڕەد فعل یاخود کاردانەوەکەی زیاد لە حەدە، مەسەن قسەیەکی ناخۆش پێ وترێ ڕەنگە دەسەوەشێنێ، ئەوە ڕەنگە پەیوەندی بە نەخۆشی دەروونی هەبێ، پێوستی بە چارەسەر هەیە، بەڵام دووبارەی ئەکەمەوە بە تەواوی بەرپرسە لە ڕەفتارەکەی. واتە مەسەن بۆ نمونە کەسێک لە کات دەمەقاڵیە کەسێکی بریندار کرد، ئەو کاتە لە ڕووی یاسای بەڵێ سزا ئەدرێ و ئەنێردە چاکسازیە. ئێمە توڕەبوونی زیاد لە پێویست، کەس لەگەڵ هاوڕێکیا مناقەشەیەک دروستە بێت لەسەر هەر شتێک بێت، بەڵام کەسێک زۆر زیاد لە پێویست تووڕە ئەبێت یان زۆر بەپەلە تووڕە ئەبێت، ئەمەش بە جۆرێک لە جۆرەکان وەکو حاڵەتێکی دەروونی حسابی بکرێت. ئەبێ هەر کەسێ بە وردی هەڵسەنگان، ئیحتیمالە پەیوەندی بە کەسایەتیەکەی هەبێ، ئیحتیمالە پەیوەندی بە تەمەنا بێ، ئیحتیمالە پەیوەندی بە نەخۆشیەکەیا هەبێ، ئەبێ ورد بینەوە لە حاڵکی، ناتوانم بڕیار دەم یان نا، بەڵام ئەوەی کە گرینگە بزانین کە کەسێک ئەنجامی دا پێوستە یانی ئێمە کاتێک ئەلین نەخۆشی دەروونی هەیە ڕاستە پێویستە بە چارەسەرە بەڵام مەعنای ئەوە نییە ئەمە یانی سزا نەدرێ نەخێر سزا ئەدرێت ئەڕواتە چاکسازی، بەڵام ئێمە ئەرکی ئێمە وەک پزیشکی پسپۆری نەخۆشیە دەروونیەکان و دەروونناس و کۆمەڵناسەکان چییە؟ ئەم کەسە لە چاکسازیە باشی کەین، هەر لە ناوی چاکسازی واتە چاکی کەین، بە عەرەبی پێ وترێ ئیسڵاحیە، واتە چارەسەری کەین، بۆچی؟ تاکو بەیان دوو بەیان کە گەڕایە کۆمەڵگە ئەم شتە ڕوونەداتەوە، بەڵام ئەرکی ئێمە ئەوە نییە چۆن بلێی ئەها بیانوێکی بۆ بدۆزین بۆ ئەوەی ئەو تاوانەی کە ئەنجامی داوە. دکتۆر ماکوان با ئەم پرسیارە ئاڕاستەی تۆش بکەم و ئاڕاستەی زۆربەی ئەو کەسانەش بکەم کە لە بواری دەروونناسیا کارەکەن، کاتێک کە کەسێک تووشی خەمۆکی ئەبێت یان کەسێک تووشی نەخۆشیەکی دەروونی ئەبێت بۆچی بەلایەوە شەرمە کە بچێت چارەسەر وەرگرێت لای پزیشکێکی پسپۆڕ؟ هەنێ جار ئەگەر خۆشی بەلایەوە شەرم نەبێت لەبەر کۆمەڵگا و لەبەر چواردەورەکەی بۆی کە نەڵێن و ناووناتۆرەیەکیشی بەدواوە نەخەن کە بڵێن چوە بۆ لای پزیشکێکی دەروونی چارەسەر وەربگرێت، ئایا تاکەی ئەم شەرمە لەناو کۆمەڵگای ئێمەیا بمێنێت؟ ڕاستەکەی ئەم شەرمە یانی نەک بەس لە کۆمەڵگای خۆمان لە هەموو جیهانا هەیە یانی لە ئۆروپا و لە ئەمریکا لە ستوڕالیا لە هەموو شوێنەکانا هەیە ڕاستەکەی سەردانی ناکەن چ کاتێ سەردان کە لێیان بقەومێ مەسەن ئێستا خۆم لە مەسەن لە چاکسازی ژنان و مناڵان دەوام ئەکەم ئەلەوێ زۆربەیان خەمۆکیان هەیە و هەمووشیان بەرپرسن لە تاوانەکانیان کاتێک کە لێی ئەقەومێ ئەنجا سەردانی پزیشکی پسپۆری دەروونی ئەکا بەڵام هۆکارەکەی نازاندرێ و لە هەموو شوێنێکا هەیە. بەڵام ئەتوانشم بلێم سلیمانی تا ڕادێ لەم بۆ ئەو مەسەلەیان زۆر لە شارەکانی کەیا باشترە یان ئەگەر ئەتوانین بڵێین کە کۆمەڵگا بەرپرسە لە کۆتاییا هەنێ جار خێزانەکە خۆشی بەرپرسە. کۆمەڵ هەمووی بەرپرسە کۆمەڵگا بەرپرسە خێزانەکە بەرپرسە لایەنە با بڵێین سیاسیەکان بەرپرسە ئیعلام هەر هەمووی بەرپرسە بەڵام ئێمە کاتێک کەی سەردانمان کات کە لێ بقەومێت. کە کێشەیەکی زۆر گەورە بە تایبەتی ئەگەر کێشەیەکی یاسایی ئەنجا ئەو کاتە سەردانمان ئەکەن. باشە ئەو نیشانانە چین کە دەرەکەوێت لە کەسێکا کە ئەم کەسە ئەتوانیت هەستی پێ بکەیت کە ئەمە نەخۆشیەکی دەروونی هەیە یا حاڵەتێکی هەیە و پێویست دەکات کە ئەندامانی خێزانەکەی زۆری لێ بکەن تا بیبەنە لای پزیشکێکی پسپۆڕ؟ بە گشتی نیشانەکان ئەگۆڕدرێ لە کەسەوە بۆ کەس بەپێی جۆری نەخۆشکەی ئەگۆڕدرێ بەڵام ئەوەی کە بەلامەوە گرینگە ئەو نیشانەنە هەیە تا چەند کاریگەری خراپی کردوە سەر ژیانی مەسەن بۆ نمونە ئەگەر خوێنکار بێ ئەگەر بەهۆی مەسەن دڵتەنگی بەهۆی قەلەقی بەهۆی توندوتیژی وای لێ بێ کە ئاستی لە خوێندن دابەزێ ئەوا ڕواتە ناو نەخۆشی دەروونیەوە یاخود ئەگەر ئەو کەسە فەرمانبەر بێ موەزەف بێ ئەم نیشانانە وای لێ بکا کە نەتوانێ ئیشەکەی بە جوانی بکا هەڵە بکا تەرکیزی کەم بێ ئەوە ئەڕواتە ناو نەخۆشی دەروونی یاخود بەهۆی ئەم نیشانانە تووشی چەندین گرفتی یاسایی بێتەوە ئەبێ ڕواتە ناو نەخۆشی دەروونیەوە یان بەهۆی ئەم نیشانانە تووشی گرفتی کۆمەڵاتی بێتەوە لەگەڵ خێزانەکەی لەگەڵ ماڵ و مناڵە ئەو کاتە پێی پێوترێ نەخۆشی دەروونی بەڵام واتە ئەوەی کە بەلامە موهیمە گرنگە چییە؟ نیشانەکان نییە، ڕەنگە کەسێ هەزار نیشانەی هەبێ ژیانی زۆر بە ئاسایی بڕۆ، ئەوە نەخۆشی دەروونی نییە، ئەوەی کە بەلامەوە گرنگە تا چەند کاریگەری کردوە سەر ژیانی ڕۆژانەی. زۆر باشە لەوانەیە ئێستا گەر کەسێک گوێی لێوە بێ بڵێ من خاڵێ یان دوو خاڵم تیایە لەوانەیە من ئێستا نەخۆشی دەروونیم هەبێ باشە کاتێک کە خێزان هەستی کرد کەسێک لە ناو خێزانەکەیانا تووشی نەخۆشی دەروون بووە کەواتە ڕۆڵی خێزان ئەبێ لێرەدا چی بێت چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسەیا بکات؟ ڕۆڵی خێزان ئەو کاتە ئەبێت پێویستە ببینرە بیبەنە لای دکتۆری پزیشکی پسپۆری نەخۆشیە دەروونەکان تاکو بە وردی هەڵسەنگانی بۆ بکەن چونکە نیشانەکان هەمووی زۆر زۆر نزیکن لە یەکتر احتمال کەسێ پسپۆر نەبێ نەزانێ ئەمە نەخۆشیە یان نا لەبەر ئەوە گرنگە کە بیبەن بۆ تاکو حاڵکی دەستنیشان بکرێ احتمال تەنها کێشەیەکی کۆمەڵایەتی بێ گرفتێک بێ هیچ نەخۆشیش نەبێ ئەو کاتە تەنها ڕەنگە پێویستی بە چەند ڕێنمایی هەیە و باش بێتەوە. بە پێچەوانە هەمانە نەخێر نەخۆشییە و پێوستی بە دەرمان و چارەسەر هەیە. باشە حاڵەتە دەروونیەکان ئەگەر زوو پێی نەزانرێت و زوو سەردانی پزیشکێکی پسپۆر نەکەی و چارەسەری بۆ وەرنەگیرێت بەرەو کوێ سەرچاوە ئەگرێ؟ ئەگەر خەمۆکی وەکو نمونەیەک وەربگرین لە حاڵەتە دەروونیەکانا کەسێک خەمۆکی هەیە و ڕێژەی خەمۆکیەکەی لە قۆناغی سەرەتاییایە، ئەگەر زوو چارەسەر نەکرێت بەرەو کوێ هەنگاوەنێ؟ بە گشتی واتە توان بلێین ئەگەر کەسێک خەمۆکیە بێ چارەسەر نەکرێت چی ڕوو ئەدا؟ کاریگەری زۆری ئەبێ لەسەر ژیانی مەسەلەن گەر دەست پێ بکەین لە ژیانی کۆمەڵایەتیە کێشە لەگەر خێزانە مەسەلەن چونکە ئەو کەسە بێتاقەتە تاقەتی هیچی نیە یاخود زوو هەڵەچێ کێشە لەگەر خێزانەکەیا ڕوو ئەدا بۆیە زۆر جار جیابوونەوە ڕوو ئەدا یاخود یانی خیانەت و ئەمانەیان ڕوو ئەدا کێشە لەگەڵ مناڵە تاقەتی نیە مناڵەکەی پەروەردە. ئەکا. لەبەرئەوە مناڵەکەی ئەگەرێ تووشی ئەها لاچوون یاخود تێکچوونی ڕەفتاریە ئەبێ. هەمانە پەیوەندیە بێ یاخود زیان لەسەر پیشە. ئەو کەسە لەبەرئەوەی خەمۆکە تاقەتی هیچی نییە تەرکیزی کەمە هەڵاکە واتە ئیشەکەی بە جوانی ناکات تاخیرە بێ لە ئیش دەرەکرێ لە ئیش توانێت زیانەکەی لەسەر خوێندن واتە لەسەر ئەکادیمی ئەگە خوێنکار بێ شتی لەبیرە چێت تەرکیزی کەمە بێ واتە ئاستی دابەزێ وازهێنان لە خوێندن تووشی کێشەی یاساییش ئەبێتەوە بەهۆی توندوتیژیەوە. کاتە یانی دەرەنجامی زۆر هەیە دەرەنجامی جەستەیشمان هەیە مەسەن خۆ بریندارکردن هەوڵی خۆکوژی دەرەنجامی زۆر هەیە ئەمش ئەمێش بزانن نەخۆشی خەمۆکی چارەسەری هەیە و چارەسەری ئاسانە و بەڵام نەخۆشی خەمۆکی نەخۆشیێکی ینی توان بڵێم قورسە مەترسیدار ئەگەر چارەسەر نەکرێت دەرەنجامی زۆر خراپەیە. زۆر باش دکتۆر ماکوان وەکو پزیشکێکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان ئەو کەسانەی کێن بۆ لای تۆ بۆ ئەوەی کە لە حاڵەتێکا کە تووشی نەخۆشی دەروونی بوون ئایا مەرجە ئەو کەسانە بن کە لە مناڵیە بە شێوازێکی توندوتیژ پەروەردە کراون یاخود زمانی ڕەق زمانی زبر زۆر لەگەڵیاندا بەکار هاتووە؟ بە گشتی لەسەر جۆری نەخۆشیەکە ئەمێنێ ئەوانی کە تێکچوونی ڕەفتار یاخود ئەوانی کە بەردەوام توندوتیژن زۆربەی کاتە پەیوەندی بەوە هەیە کە خێزانە زۆر توندوتیژن بەرامبەریان پەیوەندی هەیە بەڵام لایەنی ویراسیشمان لەبیر نەچێت هەر وەک هەر نەخۆشیەکی جەستەی تر ئەگەر هەیە لە باوک و دایکیەوە بۆی ماوەتەوە یاخود لایەنی کۆمەڵاتی مەسەلەن ژینگەیەکی ناتەندروستە فەقیری و هەژاریان واتە ناتوانم بڵێم هۆکارەکەی چیە بەڵام بەگشتی ئەوانی کە تێکچوونی ڕەفتاریان یاخود توندوتیژن زۆر جار پەیوەندی بە پەروەردەی ماڵەوەش هەیە. حەزەکەم یەک ئیزافێکش بکەم کە زۆر جار خەمۆکی زۆر خەڵک وازانێ مەسەن بە دڵتەنگیا دێ. بەلاشمەوە گرنگە بیزانین ئەو کەسانی کە ژێر 18 ساڵ واتە هەرزەکارەکانە گرێتەوە زۆر جار خەمۆکەکەیان وەک زوو هەڵچوون و توندوتیژیا دێت. ئەوەش نیشانەیەکە پێوستانی باوک و دایکان پێی بزانن. باشە زۆر جار لە مناڵە ئەبینرێت ئەوەش هەر پەیوەندی بە بۆماوەیەوە هەیە یان هۆکارێک هەیە تا ئەم مناڵە کە ڕەنگە زۆر بەرکەوتنی نەبووبێ و هەندێک لە شتەکان نەزانێ لە دەوروبەریا بەڵام تووشی خەمۆکیە بێ یا تووشی حاڵەتێکی دەروونیە بێ؟ لە ڕاستیا تاکو لە تەمەنی مناڵیە ئەو نیشانان دەرکەوێت زیاتر پەیوەندی بە فاکتەری بۆمای واتە پەیوەندی بە ویراسە هەیە. بەڵام لەسەر کەسایەتی ئەو کەسە شامێ مەسەن زۆر کەسێ هەر بە خودی خۆی کەسێکی یان شت لە دڵیا هەلێت کەسێکی توندوتیژە کەسێکی وەسواس ئەم کەسایەتی ئاوادن کەسایەتی کەسایەتەکانیان ئەگەری یان بابین لاوازە چەند سیفەتێک هەیە ئەگەری توشبوونی بە خەمۆکی زیاد ئەکا تەبعەن پەیوەندیش بە ژینگەیە هەیە بەڵام بەگشتی ناتوانین بگەینە هۆکاری سەرەکی. چونکە زۆر ئاڵۆزە ناتوانین بەڵام ئەوی کە بەلامان مهمە چۆن چارەسەر بکرێت. زۆر باشە ئەو کەسانەی کە تووشی نەخۆشی دەروونیە بن ئەو کەسانەش نین کە دوایی زیان بە خۆشیان نەگەیەنن، هەنێ جار زیان بە چواردەورەکەیان ناگەیەنن، توندوتیژی بەرامبەر بە چواردەوریان ناکەن، بەڵام توندوتیژی لەگەڵ خۆیانا ئەنجام ئەیەن، هەتا هەندێ جار هەیە تا حاڵەتی خۆکوشتنیش. بەڵێ ئەگەر پێمان بڵێ زانین ئەو کەسانەن کە تووشی نەخۆشی دەروونی بوون؟ لەش سابێ زۆر سپاسۆ ببورە زۆر دەنگت ڕوون نییە لەبارمە لەبەر ئەوە زۆر تەرکیزەکەم بەگشتی ئەو کەسانی کە خۆیان زۆر بریندارەکەن دەست و قاچیان بریندارەکەن یاخود هەوڵی خۆکوژی ئەدەن بەگشتی خۆیان ئەمانە هەر نەخۆشی دەروونیان هەر هەبووە پێش ئەوەی ئەنجامی دەن چەند ساڵێکە نەخۆشیەکەیان هەبوو بەڵام خۆی هەستی پێ نەکرۆ یاخود پێی عەیب بووە یا کەسوکاری پێی عەیب بووە سەردانیان نەکرۆ چ کاتێ سەردانی پزیشکەکە کە لێی قەوما واتە کە هەوڵی خۆکوژی دا بەڵام کە بگەڕێیتەوە مێژووی ئەو کەسە ئەبینی ئەمە چەند ساڵێکە خۆی ئەم نەخۆشیەی هەبوو بەڵام پشتگوێی خستووە واتە ئیهمالی کردووە واتە توان بلێم ئەم خۆ بریندارکردن ئەم هەوڵی خۆکوژیە هەر نیشانەیەکی خەمۆکیە یاخود نەخۆشی دەروون بەڵام ئەو چارەسەری نەکردووە. هەنێ جاریش چێژ لە ئازاردانی کەسی بەرامبەر وەرەگرن ئەو کەسانەی کە تووشی نەخۆشی دەروونی ئەبن یان چێژ لەوە وەرەگرن کە کەسانی چواردەوریان ئازار بەن. بەڵێ ئەو حاڵتەش هەیە زۆر سپاست دەکەم بۆ ڕوونکردنەوە ڕاستکەی بەڵێ بەعزێ کەسایەتیە چێژ لەوە ئەبینێ کە عەزیەتی بەرامبەر بدا ئەوش ئەڕواتە ناو بەتایبەتی ئەم پێ وترێت تێکچوونی کەسایەتی دژە کۆمەڵگا یانی دڵی بەچی خۆشە بێ بەرامبەر عەزیەتە تەبعەن ئەمان نەخۆشی دەروونیان هەیە پێ وترێت تێکچوونی کەسایەتی بەڵام بە لە ڕووی یاسایە بە تەواوی بەرپرسن لە هەمووی ڕەفتارەکان ئێمە وەک پسپۆری دەروونی پێویستە لە چاکسازیە چاکەکەن چارەسەری کەین و ئەگەرێکی زۆر زۆر زیاتر پێوستە بمێنێتەوە لە چاکسازی باشە دکتۆر ئەو ئەوەی کە شوێنێکی تایبەتیان نییە و لە چاکسازیە تێکەڵ بە زیندانیەکانی تر دەکرێن ئەوەش گرفتەکە قورستر ناکات بە تایبەت بۆ ئێوە؟ ئێ بەڵێ قورسترێکە بەڵام ئێوەی کە بەلامانەوە گرینگە ئایا چ جۆرێکی نەخۆشیە ئەمانی کە تێکچوونی کەسایەتی با بڵێین ئەوانی کەسایەتیان خۆیان توندوتیژن یاخود ئەوانی خەمۆکی دڵەڕاوکێ هەر لە چاکسازیەکی ئاسایی چارەسەر ئەکرێن. هەرستە ئەلێرە چاکسازی گەوران دکتۆری دەروونی لێیە، چاکسازی سوسێلێتی، چاکسازی ژنان و مناڵان خۆم ئەلەوێم بە ئاسایی ئەلەوێ چارەسەر ئەکرێ بۆ حاڵتانی کە با بلێین لە ڕووی یاسایەوە بەرپرسن. بەس ئەوەی کە بەلامانەوە گرینگە ئێمە خۆمان لەوێ چاکیان کەین و چارەسەریان بۆ دابنێین و چارەسەرەکە وەرگرین. ئێمە زۆر جار تووشی ئەو کێشەیە بین کە لێن ئەو کەسە لێن تاوانێک ئەنجام دا وایە لێن نەخۆش نییە لێن نەخێر ئەو کەسە نەخۆشە بەرپرسشە بەڵام پێویستە چارەسەرش وەرگرێ واتە ڕێگری نەکرێ کە چارەسەر وەرنەگرێت بۆ نەخۆشیەکەی بەڵام ئەو حاڵەتانمان هەیە ئەوەی کە بەرپرسنی لە لە تاوانەکانیان کە ئەوانە زۆر زۆر کەمن ژمارەیان زۆر کەمە ڕەنگە احتیمالە لە 5 بۆ 6000 حاڵەت یەک کەس ئاوها بێ ئەو لە کوردستان بوونی ئەو جۆرە نەخۆشخانە بەس لە بەغایا هەیە ئەوانەش هەر توان بلێم چاکسازیە بەڵام زیاتر شێوازەکەی فەرمیەکەی زیاتر دەروونیە واتە چارەسەر بە بە زۆر بە زۆرە ملی وەرەگرن ئەوش بەس لە بەغایا هەیە وەکو ئەو ژمارەیەش زۆر کەمن. زۆر باشە ئەی دکتۆر لەو حاڵەتانەشمان نیە هەنێ کەسێک لە دوای ئەنجامدانی توندوتیژیەکە لەوانەیە تووشی نەخۆشی دەروونی باین لە پێشەوە کەسێکی ئاسایی بووبێت و هیچ کێشەیەکی نەبووبێ لە دوای ئەم توندوتیژیە بە هەرچ هۆکارێک بووبێت تووشی نەخۆشی دەروونی ببێت؟ بەڵێ ڕاستە بەڵام ئێمەی کە بەلامان موهیمە ئەبێ زۆر ورد بینەوە من ئەوەی کە بە پێی ئەزموونی خۆم ئەزموونی هاورێکانی خۆم و با بلێین هاوپیشەکانی خۆم زۆربەی ئەم کەسانی کە توندوتیژن هەر پێش توندوتیژەکە هەر ئەو حاڵەتەیان هەبووە واتە توندوتیژەکەم حاڵتی زیاد واتە هەر هەیبووە بەڵام جارجارش ئەبێت توندوتیژی ئەبێتە هۆکارێکی نەخۆشی بەس ئەوەی کە بەلامان موهیمە بۆ ئێمە زۆر تەرکیز لەسەر هۆکار ناکەین لەبەر ئەوەی ناتوانی هیچی بۆ بکەی تازە ڕووی داوە بۆیە چارەسەر بەلامانەوە گرینگە بەڵام دووبارەیەکەمەوە زۆربەی ئەمانەی کە توندوتیژن خۆی لە پێشا حاڵەتیان هەر هەبووە بەڵام ئیهمالیان کردووە. باشە کەواتە چارەسەرەکە چۆن ئەکرێت دکتۆر؟ چارەسەرەکەی بە پێی حاڵەتەکەی ئەمێنێتەوە مەسەلەن ئەو کەسانەی توندوتیژن هیچ نەخۆشیەکی با بلین خەمۆکی ئەوانەیان لەگەرا نیە ئەو کاتە زیاتر چارەسەر بەبێ دەرمان پێوستە کە ئێمە ئیشی خۆمانەوە باشە. لە چاکسازیا ئەکرێ و پێوستە بکرێ بۆ تاکو پێشەوی دەر یانی کە بگەڕێتەوە بۆ کۆمەڵگا ئەم شتە دووبارە نەکاتەوە واتە هۆکاری توندوتیژەکە ئەبێ بزانین ببورە چارەسەری توندوتیژ ئەبێ بزانین هۆکارەکەی چی بوو چ جۆرێکی نەخۆشی مەسەن خەمۆکی و زۆر جار پێویستی بە دەرمان شەبێت ئەوەی کە تەنها توندوتیژە و هیچ نیشانەی خەمۆکی ئەو کەتە ئەو کاتە تەنها پێوترێ جەلساتی چارەسەری تووڕەبوون کە توێژەری دەروونی ئەیکا عادەتەن ڕەنگە پێوست بە 10 بۆ 12 جەلساکە هەفتە جارێ بۆ دوو جار بەڵام دووبارەی ئەکەمەوە ئەم کەسانە لە ڕووی یاسای بە تەواوی بەرپرسن. زۆر باشە ئەو کەسانەی کە تووشی نەخۆشی خەمۆکی ئەبن یان دەروونی ئەبن چارەسەریشیان هەیە؟ بەڵێ چارەسەریان هەیە تاکو زووتر چارەسەر وەرگرن دەرەنجامیان باشترە و زۆربەی خەمۆکەکان پێویستیان بە دەرمانش ئەبێ بۆ چارەسەر. لەناو کۆمەڵگایە ئەبێ چۆن مامەڵەیان ببورە ڕۆن ناو کۆمەڵگایە ئەبێ چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسانەیان بکرێت کاتێک کە گومانی ئەوەی دەکرێت کە ئەو کەسە نەخۆشی دەروونی هەیە؟ بەپێی حاڵەتەکەی ئەمن یان ئەو کەسانەی کە خەمۆکی و دڵەڕاوکەی هەیە توانیم بڵێم ژیانێکی تا ڕادەی ئاسایی وەک کەسانی ئاسایی ژیانی ژیانیان بەڕێوە ئەکەن بەڵام ئەوانی کە نەخۆشە دەروونیە زۆر قورسەکان کە نەخۆشیەکە پێ وترێ مەسەن شیزۆفرینیا ڕەنگە ئەوان حاڵتێکی جیاواز بەبێ تایبەتمەندی خۆی هەبێ بەڵام ئەمانەی کە خەمۆکی و دڵەڕاوکێ هەر وەک کەسێکی ئاسایی ڕەنگە ئێمە گەر شەش کەس بین لەم ژوورەیە ڕەنگ کەسێکمان خەمۆکی هەبێ یان دڵەڕاوکێ بەڵام چارەسەری وەرەگرێ و کەسش پێی نەزانێ. نەخۆشیکی دەروونی هەیە چارەسەری نەبێت و چارەسەر نەکرێت؟ بەڵێ چەندین یان حاڵەتێک بڵێن لە حاڵەتی ئاساییە بێ بەڵام تر تازە بڵێ ئێمە چارەسەر ناکرێ؟ چەندین نەخۆشی دەروونیمان هەیە بەڵێ چارەسەرەکەی توان بلێم نیشانەکانی کەمتر ئەبێ بەڵام وەک شیفا شیفای نییە مەسەن بۆ نموونە مەسەن نەخۆشی ئەوانی کە بیرکۆڵن ئەوانی کە ئاستی ژیریان کەمە واتە ئەوەی کە شت تێناگەن لە خوێندنە خراپ ئەوان تا ڕادەیە چارەسەرێکی وای نیە ڕاهێنان هەیە باشتری ئەکا بەڵام ناتوان بلێم شیفایەکە مەسەلەن نەخۆشی شیزۆفرینیا هەیە ئەمانە تێکچوونی کەسایەتەکان بە گشتی ئەوانە هەیە هەیە. چی سەبارەت بە خەمۆکی بڵێین حاڵەتەکە زۆر لەسەری قورس بێ بڵێی ئیتر ئەمە چارەسەر ناکرێت؟ بە گشتی خەمۆکی چارەسەری هەیە بەڵام تا چەند تاخیرتر سەردانی دکتۆر بکا یاخود تا چەند قورستر بێ چارەسەری قورسترە بەڵام بە گشتی چارەسەری هەیە خەمۆکی بەڵێ. زۆر باش دکتۆر ماکوان وەکو کۆتا پرسیارم ئەو کەسانەی کە گۆشەگیرن ئایا مەرجە ئەو کەسانە نەخۆشی دەروونیان هەبێت؟ کەسانی گۆشەگیر؟ نەخێر مەرج نییە زۆر کەسێ مەسەلەن چێژ لەو ئەها تەنیا یاخود لەو گۆشەگیریە ئەبینەوە ئەبینێ لەبەرئەوە پێوستە ورد بینەوە نەخێر ئەوەی کە بەلامانەوە گرینگە وتمە تا چەند کاریگەری ئەبێ لەسەر ژیانی ئەو کەسەیە. زۆر باشە. بەڵێ زۆر سوپاس زۆر بۆ سوپاس بۆ بەڕێزت ئامادەبوونت. دکتۆر ماکوان محەمەد پزیشکی پسپۆڕی نەخۆشییە سوپاس بۆ دەروونیەکان. زانیاریەکانت.